بە ناوی خوا ئێوارە هەموو کاتێکتان باش بینەرانی بەڕێزی شاشە ڕەنگینەکەی کورسات و ماڵەکەی هەمووان و بەرنامە پڕزانەرەکەی خۆتان چارە. دەمێ ساڵ بەر لە ئێستا شاعیر فەرموویەتی کۆڵانێ ئاوپرژێن دەکەم یار دێ و دەڕوا تۆز نەیگرێ. یار بە لەنجە دەڕوا یان یار دێ و دەڕوا لەنجە دەکات، هێمنیم شپرزە دەکات. جا ئەم شعرە عیلاقەی بە یار و بە تۆزگرتنی یار و بە ئاو پەرژەکردنەوە هەیە، هەمووی پەیوەندی بە تەوەری ئەم ئێوارەیەمان هەیە. لەبەرئەوەی کە ئێمە ئەبینین بە چاو ئەبینین، بەڵام ئیعازەکە لە مێشکەوەیە، مێشکەکە ئەبینێ. کە ئاوپرژێنی ڕێگاکە ئەکەین بە دەست لە مێشکەوەی ئازەکە ڕوا بۆ دەست بۆی کە بتوانێت ئاوپرژێنی ڕێگاکە بکە کە یاریش لەنجەولارەکات یان کە ئێمە ئاوا ڕێکەوەستین یان کە ئێوە ئێستا ئێمە ئەبینن هەمووی هەر لە ڕێگەی مێشکەوەیە ئەو بەشەی لەشی مرۆڤ کە خوا کردوێتی بە هۆکاری ئەوەی کە کۆنتترۆلی هەموو بەشەکانی لەشی مرۆڤ بکات بەڵام مێشکیش بۆ خۆی خوێن لە ڕێگەی ملوولە خوێنەکانەوە وەردەگرێت کە لەناو خۆمانە بە دەمار ناسراوە لە زمانە گشتێکەیە کە خوا نەخواستە لە کاتی دروستبوونی کڵۆ و تەقینی ملوولەکانی خوێن و دەمارەکانی خوێنە تووشی جەڵتەی مێشکە بین یاخود تووشی جەڵتەی دڵە بین کە ئەم دوو جۆرە لە جەڵتە باوترین هۆکارەکانی مردن لە دنیادا. بەڵام ئێستا سوپاس بۆ خوا بەهۆی پێشکەوتنی زانستی پزیشکی و بەهۆی کۆمەڵێک پسپۆڕی گەنجەوە کە لە ناو کوردستان و لە دەروی کوردستانیشا پێگەیشتوون دەتوانرێت ئەم نەخۆشیانە یان ڕێگەی لێ بگیرێ یان لە سەرەتاوە بە ڕێگەی ئاسان چارەسەر بکرێت ئەوەی کە لە زانستی نوێی پزیشکیا پێوترێ minimally invasive medicine چارەسەری پزیشکی بە کەمترین دەستێوەردان. ئەم ئێوارەیە بە خۆشحاڵیکی زۆرەوە دکتۆرێکی گەنجمان تازە لە رووسیا گەڕاوەتەوە دکتۆر دانا داود کە پزیشکی پسپۆڕی چارەسەری دەمارەکانە بە قەستەڕە ماوەی 16 ساڵ لە وڵاتی رووسیا بووە لە زانکۆی سان پترسبۆرگ ماستەری کردووە و هاوڕێی ئەو زانکۆیە کە ئەمە بابەتێکە لە ڕووی زانستی و گرنگی خۆی هەیە و هەر بۆ خۆشی بابەتی بەکەلۆرۆسەکەشی هەر لە ڕووسیا خوێندووە و لێ وەکو پزیشک کاری کردووە، چوار ساڵی کۆتاییش وەک پزیشکی پسپۆڕی چارەسەر بە قەستەڕە لەوێ کاری کردووە. تۆ ساعتەوە تۆ لە کوردستان خزمەتەکە و ئێمەش حەزەکەین ئێوارە لە خزمەت ئەوا بین و زانیارەکانی هەوڵ بدەین لێی هەڵەنجێنین بۆی کە لە خزمەتی ئەوا سوودی لێ وەرگرین. بەخێر بێیتەوە دکتۆر. سپاس دکتۆر گیان، سپاس بۆ ئێوە و ڕێزم بۆ بینەرە بەڕێزەکانت. منیش لە باتی بینەرە بەڕێزەکان ڕێز عەرزی جەنابت دەکەم و لە خزمەتتاین. ئەوەی کە وتم تەواو بوو، هەر بە مێشکە بینین و هەر بە مێشک ئاو پەرژاکەین و هەر بە مێشک لەنجەولارەکەین و هەر بە مێشکیش دانیشین. بەڵێ 100%. دواجاریش ئەوەی کە ئێمە قسە ئەکەین هەر لە ڕێگەی مێشکەوە ئیعازەکە ئەدرێ بە زمان کە ماسوولکەکەی ئەوەیە کە وا بکا کە مرۆڤ قسە بکات و دەنگە ژێکانیشی بجوڵێ. دکتۆر ئەمەوێ پرسیارێ لە بەڕێزت بکەم پسپۆڕەکەی بەڕێزت پێ وترێ interventional radiologist ئەگەر تەواو وتبێت. بەڵێ vascular vascular interventional radiologist بەشێکی بەشێکە لە پسپۆڕی interventional radiologist. بەڵێ. بەگشتی قەستەرە لە وڵاتی ئێمە لەم پ ساڵ و 20 ساڵەی کۆتایی یا زۆر هاتە ناو ناوانەوە. پێش ئەوە یان نەبوو پسپۆڕمان زۆر زۆر کەم بوو یاخود خەڵکیش ئەوەندە پێویستی پێی نەبوو لەبەر ئەو ستایلە کۆنەی ژیانی خەڵک کە هەیبوو جوڵەی زۆر و خواردنی کەم نەخۆشیەکانی دڵ و نەخۆشیەکانی دەمارەکانی لەشی مرۆڤ خوێنبەرەکان کەمتر بوو هەتاوەکو ئێستا و بەراورد بە ئێستەکەوە معلومی جەنابتە لەگەڵ کەمبوونەوەی جوڵا و زیابوونی خواردن ئەو نەخۆشیانەش زیاکە. ئەمە پرسیارەوە لە بەڕێزت بکەم ئێمە پێشتر قەستەڕەی دڵمان بیستبوو ئێستا وای لێ هاتووە خێزانێک نییە کە کەسێک ناسە قەستەڕەی دڵی بۆ کراوە بەڵام ئەوی جەنابت ناوی پسپۆڕیەکەی قەستەڕەی ملولەکانی خوێنە ئەگەر بکرێت بۆ منیش و بۆ بینەرەکان تۆزێک ڕوونکردنەوەمان بیتە سوپاست دەکەم. بزەبت وەکو جەنابت فەرمووت قەستەڕە زیاتر لە ناو ئێمە بە قەستەڕەی دڵ بەناوبانگە بەڵام هەموو بەشێکی جەستەی ئێمە کرێ قەستەڕی بۆ بکرێت لەبەرەوەی هەموو بەشێکی جەستەی ئێمە بە خوێن ئیشەکە خۆراکی لەلایەن خوێنەوە بۆ برێت و لەلایەن خوێنی شەوانە پاشماوەکانی ئەگەڕێتەوانێ بۆ دڵ ئەم ڕەنگکردنی ئەم دەمارانە و وێنەگرتنیان لەژێر تیشکی ئەشیعەیە ئەبێت پێی وترێ قەستەڕە واتە هەچ بەشێکی جسمی ئێمە لە پەلەکانەوە لە مێشکەوە لە گەدەوە لە دڵ ئەتوانین ئێمە قەستەڕی بۆ بکەین. دکتۆر ببورە و پرسیارەکەم چونکە زۆر پرسیار هەیە من لێرە وەکو پزیشک لێت ناکەم وەکو هاوڵاتیشی زۆر ئاسایی لێت ئەکەم ئەمەوێت لێی تێبگەم ئێستا ئێمە هەر لە تیشکا تیشکی ئاساییمان هەیە و تیشکی ڕەنگاو ڕەنگیشمان هەیە. ئەم پسپۆڕی جەنابت ئەوەیە کە پێڵەن سۆنەری ملەوەن یا ئەشیعەی ملەوەن یا نە ئەمە شتیشی ترە؟ نەخێر ئەمە تیشکی ئاساییە ملەوەن نییە. تیشکی ئاساییە باشە. برادەران ئەتوانن insert ەکان بێ زەحمەت بە شەی picture in picture پیشانمان بن چکە جەنابی دکتۆر بە سوپاسەوە هەندێک insert یان بۆ ناردین بۆی کە بەکاری بێنین باش ئەو ڕەنگە کە ئێوەی کەنە ناو ملولە خوێنەکانەوە چی لەو ملولە خوێنانە ئەکات؟ ئەو ڕەنگە تەئسیرێکی ڕاستەوخۆی لەسەر ملولە خوێنەکان نییە تەنها ئەو ڕەنگە لەلایەن ئەشیعەکەوە ئەبینرێ ئەتوانرێ ڕسم بگیرێ چونکە خۆی لە خۆیان خوێنەکان و خوێن یاخود بەشەکانی جەستەمان یاخود ئێسقان یاخود دەمارەکان بە شێوەیەکی جیاوازە بیندن لەلایەن ئەشیعەوە. بەڵێ ئێستا دکتۆر ئەمەی کە هەر ڤیدیۆکە هی بەڕێزتانە کە ئەو دەستی بەڕێزتانە لەسەری شەرحەکەن ئەمە برادەران ئەگەر یەک تۆز بگەڕێینەوە دواوە بێ زەحمەت بۆی کە بزانین ئەمە ئەمە ئەوەیە کە لە بڵێن لە پسپۆڕەکەی جەنابتە کاری لەسەر کرێ ئەمە چ بەشێکی لەشی مرۆڤە وابزانم ئەوە لەسەر شاخوێنبەری لای ڕاستی مێشکی نەخۆشەکە. شاخوێنبەری لای ڕاستی بڵێ ئێستا لەسەر ئێرە دیارە لەسەر ئێرە دیارە کام دیارە با من خزمەتێ بکەم عەفو باش ئێستا ئەوەی کە لەوێ دەرئەکەوێت کامیانە ئەمەیە باشە باشە ئەوەی کاڵێن حەبل الوەرید بەڵێ باشە ئەوەی کە لەسەر picture in picture ەکە دەرەکەوێت لەسەر بڵین فەرموو عەفو لەسەر شاشەکە کە دەرەکەوێت ئێوە سێری ئەم دەمارەتان کردووە سێری ئەم دەمارەی چارەخوازەکە یاخود نەخۆشەکەتان بەڵێ مشکلی ئەم دەمارە چی بوو لە چارەخوازەکەی؟ ئەو دەمارە بە کلس و بە چەوری گیرا بوو بۆ چەند ساڵێکی زۆر ئەم چلس و کەوریە ئەم کلس و چەوریەکە بەڵێ دەمارەکەی تەسک کردبەوە کە بوو بە هۆکاری ئەوەی خوێن کەم بڕوا بۆ مێشک بۆ بەشێکی مێشک مێشک بەشی لای ڕاست و بەشی لای چەپمان هەیە ئەم بەشی لای ڕاستی کەمی بۆ ئەڕشت بەڵێ و لە هەمان کاتا ئەم چوریە هەم خوێنیشی کەم کردبەوە بۆ مێشک هەم پارچەشی لێ پەڕیوە ناو مێشک بوو بەهۆی جەڵدەی بچووک جەڵدەی بچووک بەڵێ جەڵدەی بچووکی مێشک باش ئێمە لە مەسلەی جەڵتەیە ئەگەر بۆ جەنابت ئاسایی بێ حەزەکەم تۆزە بچین ناو بابەتانش چکە جەنابت پێشەوەی کە پسپۆڕی چارەسەری دەمارەکان بی بە قەستەڕە پزیشکیت هەندێک پرسیار وەک پزیشک لەکەم دوای هەندێک پرسیاریش وەک پسپۆڕەکەی خۆت لەکەم لە جەڵتەی دڵا بە شێوەیەکی گشتی یان ئەو کەسێک کە تووشی جەڵتا بێ بەهۆی دوای تەوان ویستی خوا یان بەهۆی جەڵتەکەەوە ئەمرێ و گیان ئەسپێرێ یان بەهۆی چارەسەری پزیشکی و قەستەڕە و تاکو کۆتاییەکەیەوە ئەکرێت ئەگەر خوا ویستی لەسەر بێ ژیانی درێژ بکرێتەوە بەڵام لە جەڵتەی مێشکا بەو شێوەیە نییە عادەتەن کەمتر نەخۆشەکە پێی ئەمرێ زیاتر تووشی گرفتاری و پەککەوتنی بەشێکی لەشی ئەبێت ئەم جەڵتەیە کە ڕوئەیات ئەو دەمارانەی سەر مێشکە کە ئەتەقێت یاخود چییە ئەو جەڵتەی مێشکە بە تەواوەتی؟ دوو جۆر جەڵتەی مێشکمان هەیە جۆرێکیان وشکبوونی بەشێکی مێشکە بەڵێ جۆرێکیان خوێنبەربوونی ناو مێشکە بەڵێ تەسیری ئەم دوو جەڵتەیە فەرقی هەیە وشک بوونی مێشک ئەبێتە هۆی مردنی بەشێکی بچکۆلە لە مێشک کە جارێکی تر ئەو بەشە ئەگەر لە کاتی خۆی فریای نەکەوی جارێک ئەو بەشە کارەکانی خۆی ناگا ناکاتەوانێ و وشکە بێ و کارەبا پیاە ناڕۆ. بەڵێ دکتۆر ئێستا ئێمە ئەمە مێشکەکەیە بەڵێ. ئەگەر بۆ بینەرەکان هەر بە کورتیش بێ بۆمان ڕوون بکەیتەوە جڵتەکە چۆن ڕوئەیا لە کوێ ڕوئەیا بۆ ڕوئەیا؟ ئەم چرچیانی کە هەیە لە ناو مێشکە بەڵێ ئەمانە بەڵێ دەستی دیارە برادەران بەم بینانەیە دەمار ئەڕوات ئەتوای ڕەنگی بکەی کێشەمان نیە بەڵێ بڕوا ناکەم ڕەنگەکە دەربچێت بەم بینانەیە دەمار ئەڕوات بەڵێ هەتا کو ئێرە ئەم دەمارانە ئەگەر هەریەکە و دەماری ورد وردن هەریەکە و خوێن ئەبا بۆ بەشێکی مێشک بۆ نمونە ئەلێرەکانی ئەگەر ئەمە لای چەپ بێت نزیکەن لەم مەنتیقەیە بەشی کۆنترۆڵی قسەکردن هەیە دەمارێکیت خوێنەهێنێ بۆ ئەم مەنتیقەیە دەمارێکی تر لێرەوە خوێنەهێنێ تۆزێکی ژیا بەو مەنتیقەیە کەڤەریەکە بەڵام ڕئیسەکە لێرەوە یێت ئەم دەمارە ئەگەر گیرا ئەم زۆنی قسەکردە وشکە بێ بەڵا دوور کە وشک بوو یاخود لە کاتی خۆیا تۆ ئەبێ ئەم دەمارە پاک بکەیتەوانێ بە هەچ هۆک یاخود بە دەرمان یاخود بە قەستەڕ یاخود بە عەمەلیاتی بێ بۆ ئەوەی خوێن بڕواتەوانێ ئەم بەشە بە تەواوی وشک نەبێ و نەمرێ بەڵێ. خۆ ئەگەر خوا نەخواست فریا نەکەوتین و چارەسەرە وەرنەگیرا حد الامکان مێشک لە لاکانی ترەوە خوێنی بۆ ئەبا بەڵام ئەم خوێنە زۆر زەعیفە نابێتە هۆی ئەوەی کە ئەم بەشە تێر بکا و لە گەڵ وەختدا هەر وشکە بێ بەشەکە. بەڵێ جا دکتۆر ئێستا ئێمە لە ڤیدیۆکەی پێشترا کە کە بینیمان ئەوەی دەمارەکە لەسەر شاشە بوو فەرمووت ئێمە لە ڕێگەی شاخێنبەرە چوینەتە ناوە لە بەرێم شاخێنبەرە تەسک بۆتەوە کلسی کردو چوری بۆ هەندێک لە چوریەکان لێرە سەرکەوتو بۆ مێشکەکە پێش ئەم پسپۆڕی جەنابت پێش ئەم چارەسەر بە قەستەرەیە ئەگەر چارەسەر بۆ ئەم چارەخوازە ئەم نەخۆشە بکرایە چی بۆ ئەکرا لە نەخۆشخانەکانە پێش ئەم پسپۆرە بەڵێ ئەگەر دوو دوو choice ی هەبوو یاخود بە دەرمان تەنها تەنها بە دەرمان کۆمەڵە دەرمانی جیاواز بۆ وەرەگیرا کە ئیسفادەیان هەیە بەڵام ئیسفادەکەیان زۆر محدودە و یاخود عملیاتی بۆکرا ئەو دەمارە ئەکرێتوانێت بە بەنجی عام ئەو لە ڕێی بڕینێکی چەند سانتیمەتریەوە دەمارەکە ئەکرێتەوە بڕێ لەسەر ئەبڕێ هەر لێرە هەر لێرە هەر لێرە ئەبڕدرێ و دەمارەکە ئەکرێتەوانێ و ناوەکەی پاک ئەکرێتەوانێ و دەمارەکە دائەخرێتەوە جارێکی تر. بەڵێ ئەو کاتە بڵین ئەگەر ئەم برادرە ئەتوانن هەر insert ەکەمان پیشان بەنەوە بە بە picture in picture ئەگەر پێشتر بووە دەبوو لێرەوە مەسەلەن تۆزێک لە دەماری بڵێن لە پێستی ملی بکەنەوە وەک فەرمووت دەمارەکە دەربکەن و پاشی بکەنەوە دوای وەکو خۆی لێ بکەنەوە. کەوەش بەڕاستی جێگەی دەستخۆشکەرێکە وابزانم بەڵێ. پزیشکانی پسپۆڕی نەشتەرگەری دڵ و سنگ و بۆرەکانی خوێنێکن ئەوان بەڵێ بەڵێ لێرە زۆر بە سەرکەوتوویی ئەیکەن بەڵێ ماشەڵڵا یاخوا لەشیان ساغ بێ یاخوا لەشیان ساغ بێ بەڵام کۆمەڵێ شت هەیە بۆ نمونە ئەو نەخۆشانەی کە نەخۆشی درێژخایەنیان زۆرە و ئەو نەخۆشانەی کە هەردوو لای ملیان گیراوە، ئەو نەخۆشانەی کە جەڵدەی مێشکەکە لێی یاون لەو کاتەیە، ئەمانە ناتوانن پزیشکەکانی نەشتەرگەری بچن بەنجی عامیان بەنێ و بۆیان بکەن. ئەمانە عادەتەن نەخۆشەکانی نەخۆشەکان کە پێیان وترێت cold case کە چارەسەری بە پەلایان ناوێت تەواری پەلایان ناوێت بۆیان نەکرێ زیاتر ئەو case انەن ئەوانەی کە تووشی جەڵدەکە بوون و لە حالەتی جەڵدەکەیە لە حاڵەتی تەواریە هەر بێ بە قەستەڕە بکرێ. باش قەستەڕەکە بەنجی عامی ناوێ؟ نەخێر. چۆن بۆی ئەکرێ لە کوێوە داخڵە بن؟ هەم دیسان ئەتوانین لێرە پیشانی بێن جوانتر و وازحترە بێ. بەڵێ برادەران هەڵسینەوە سەر پێ بۆی کە ئێوە ئامادە بن ئەوە من دانیشمە تاوکو ئێوە ئامادە ئەبن ئێ تەواو ئامادەین باش فەرموو. بە بەنجی مەوزوعی لێرە لە لە ڕانی با بڵێ لە خوێنبەری ڕان باشە ئەم شوێنی دەرزیەکە بەنجەکەین یانی وەکو بەنجێکی دان وایە بەنجێکی بچووکە بالضبط بەنجێکی وەکو بەنجی دان بە عینەن مادەی بەنجیش هەر هەر لیدۆکانیش بەکارێنن لیدۆکانیش بەکارێنین بەڵێ هەر بە دەرزیەک دەرزیەکی بۆکەین و wire ەکە بینە ناوە باش ئەو کونەی کە لێرە ئەیکەین و سۆندەی تیادانین لەم قەڵەمە زۆر باریکترە بەڵێ تقریبا دوو ئەوەنە لەم قەڵەمە باریکتر بەڵێ باریکترە بەڵێ قوتڕەکەی ملیمەتر و نیوە دوو ملیمەترە یعنی بە قەدی نوێکە بێ کە نینۆکەکەیت هەرەوە نا برادەران حەزەکە نینۆکم وەرگرنەوە دیارە بیرم چێ نینۆکەم بکەم بەس قەیناوە تۆ سوودی هەبوو یعنی ئەوەی کە جەناوی دکتۆرە فەرموێ دەستم لە کوێ دیارە ئەمەتا ئەوەندێ بەقەر نینۆکێکە بێت کە لە ڕێگەی ئەو نینۆکەوە ئەوەندە ئەو بۆری ئەوەندە هەبێ ئەو سۆندێک کە بەکارێن سۆندێک لێرە دانین بە شاخ خوێنبەرە ئەڕۆینەوە ئەڕۆینە سەرەوە هەتاکو ئەو دەمارەی کە پێویستمان پێێتی لای ڕاستە یاخود لای چەپە ئێمە لە ناوەوە لە ژێر تیشکیش لە ژێر تیشکا ئەو دەرمانە ئەو دەرمانی ڕەنگە ئەین بە نەخۆش بە دەمارەکان ئەی بینین چ دەمارێکمان ئەوێ و پێویستمان بە چ دەمارێکە ئەچینە هەو دەماری کە پێویستمان پێێتی چا دەمارەکانی پشتەوەی مێشکن یاخود دەمارەکانی پێشەوەی مێشکن لای ڕاستە یان چەپە ئێمە هەمووی لەبەر دەست ئێوە لە ڕێی ڕانەوە ئەو برینێک کە دروستەکان چەند سانتیمە بێ دکتۆر؟ سانتیمە نابێ هەر ئەو دو ملیمەترەیە دو ملیمەتر سێ ملیمەتر ئەوەندە داکەنەوە؟ بەڵێ من وای بۆ چم هەر نەبێت سانتیم ناخێر نایکەینەوە هەر ئەوەندە داکەنەوە هەر ئەوە نایکەینەوە و زۆر نەخۆشیش ئێستا بە بۆنەی پێشکەوتنی زانستی پزیشکیەوە لە دەستەوە توانین بۆیان بکەین بەڵێ هەر لە دەستەوە لە لە لەو شوێنەی کە کانوێلە دانرێ با بڵێین بەڵێ تۆزێ سەروتر تۆزێ سەروتر ئەوە کانوێلاکان لە خوێنهێنەرا دانرێن ئەمە لە خوێنبەران ئیشەکەین لە دەستەوە ئەچینە ئەو دەمارانی ملەوە یاخود هەر شوێنێکی تری لەش بمانەوێ بەڵێ ئێستا ئێمە لەم برادران توان هەندێک ڕسمی ترمان بە picture in picture پیشان بەنەوە هەندێک حاڵەتمان هەیە بە دەستخۆشکەری وەکو حاڵەتی کە جەنابت لەگەڵ تیمەکەتە کارتان کردو هەڵبەتە مەعلومی بینەرانی بەڕێزە کە هیچ کارێکی پزیشکی بە تەنیا بە پزیشک ناکرێت، پێویستەکە تیمێکی گەورەی لە پشتەوە بێت کە کارەکەن لەگەڵیا. چوونە ناو دەمارەکانەوە کلسەکەتان پاکردەوە چەورەکەتان پاکردەوە بۆی کە نەخۆشەکە لە داهاتووە ئەگەری تووشبوونی بە جەڵتە کەم بێتەوە. دروستە؟ بەڵێ. باش. ئەگەر کەسێک بۆ خۆی پێشتر جەڵتەی دەماخ لێی دابێ. ئەکرێت سوود لەم چارەسەر وەربگرێت بە قەستەرە؟ بەڵێ ئەگەر جەڵدەکە جەڵدەی وشکبوونی دەمارەکانی مێشک بێ کۆمە بەپێی گەورەی جەڵتەکە بەپێی حاڵەتی نەخۆشەکە تا چەندێک جەڵتەکە تەسیری تێکردووە تا چەندێک چەند دەماری داخراوە لە ناو مێشکە ئێمە ئەمە ئەم فاکتەرانە هەمووی سەیرەکەین هەمووی هەڵەسەنگێنین کۆمەڵی نەخۆش سوودی لێ وەرەگرێ کۆمەڵی نەخۆش نەخێر بەداخەوە وەختەکە تێپەڕێت چونکە زۆر زەرورە ئەگەر بمانەوێ هەموو نەخۆشەکان سوود وەربگرن ئەبێ هەموو نەخۆشەکان لە شەش سەعاتی یەکەما بێن هەندێ نەخۆشیان هەتا 24 سەعات بەڵام لە دوای ئەوە ئیتر زۆر زۆربەی نەخۆشەکان سوود وەرناگرن. ئاین بۆ نمونە ئەگەر کەسێک سێ مانگ بێ شەش مانگ بێ جەڵتەی مێشک لێی ئەگەر جەڵدەکەی زۆر زۆر ورد بێ تەسیرێکی وای جێ نەهێشتبێ و هۆکارەکەی بوونی ئەو چەوریە بێ لە دەمارەکانە نەک هۆکارێکی تر بووبێ ئەو کاتە بەڵێ سوودی لێ وەرەگرێ ئێمە ئەو شەبەکەی بۆ دانین بۆ ئەو دەمارە و ڕێگر ئەبین لەوەی کە لە داهاتووە جاڵدە ڕووباتەوە. دکتۆر خۆی هەر لە سەرەتاوە گەر بینەوە وا بکەین کە نەمانەوێت تووشی جەڵتەی مێشک ئەوەی کە لەسەر جەڵتەی مێشک هەم بە زانستی خوێندومەتەوە هەم بە ژیانی واقعی بینیومە جیاواز لە جەڵتەی دڵ جەڵتەی دڵ زیاتر یەکێکە لەو نەخۆشیانەی کە لە نەخۆشی عەسرەکانە با بڵێین لە نەخۆشیە تازەکان ئەگەرچی لە کۆنی شار هەبووە بەڵام لەگەڵ گۆڕانی ستایلی ژیانە لەگەڵ زیادبوونی ئیسراحەتە زۆر خواردن کەم جوڵان درەنگ خەوتن درەنگ لە خەو هەڵسان جگەرە کێشان زیادەڕەویکردن لە خواردنەوەی ئەلکهولە و هەروەها خواردنی سوورەوکراو ئیتر لە شفتە و کوبەی خۆمانەوە بیگرە هەتا گاتە هەمبەرگر و هەتاکو کۆتایەکەی ئەمانە هۆکارن بۆ جەڵتەی دڵ بەڵام جەڵتەی دەماخە بین لە مناڵی بچووکا ڕۆیە لە کچ و کوڕی گەنجا ڕۆیە، لە پیاو و ژنی پیریشا ڕۆیات. ئەم جیاوازیە لە چیا دروست دەبێت؟ ئەم جیاوازیە کۆمەڵی هۆکارمان هەیە، کۆمەڵی هۆکاریان هاوبەشن لەگەڵ جەڵدەی دڵا، هەر ئەو هۆکارانەیە کە جەنابت باسی کرد. خاوەن جەنابی. کۆمەڵی هۆکارمان هەیە کە جیاوازترە. یەکێک لەو هۆکارانە خۆی لە خۆیان سستی دڵ ئەبێتە هۆی دروستبوونی کڵۆخوێن لە دڵا و پەڕینی ئەم کڵۆخوێنانە بەرەو مێشک و دروستبوونی جەڵدە، جەڵدەی مێشک کە هۆکارەکەی تێکچوونی کارەبایی دڵ و بوونی کڵۆخوێن لە دڵایە. هۆکارێکی تر نەخۆشی دەمارەکان، نەخۆشی بۆماوەیی و درێژخایەنی دەمارەکان، ئەمانە ئەبێتە هۆی سستبوونی دەمارەکان، تێکچوونی تێکچوونی تەواوی دەمارەکان، تەسکبوونەوەیان لە شوێنێکا بەبێ بوونی چەوری، ئەمانە و پچڕانی دەمارەکان لە ناوە شتێکی بەشێکی دەمار هەیە پێوتری ئینتیمە بەشی ناوەوەی دەمارەکە کە تەغلیفی دەمارەکە ئەکا بۆ ئەوەی ئەو دەمارە ساف بێت خوێن کە پیایا ئەڕوا بەر هیچ شتێک نەکەوێت و کڵۆ خوێن دروست نەبێ ئەوە تێک ئەچێ ئەوە زیاتر لە گەنجا ڕۆ ئەیا لەوانەیە ڕۆ ئەیا کە هۆرمۆن ئەخۆن چ هۆرمۆنی چ هۆرمۆنی تێستۆستیرۆن تێستۆستیرۆن بێ یاخود هۆرمۆنی بۆ ئەو بۆ بۆ سپۆرت بەکاربێنرێت چ هۆرمۆنی کە بۆ چارەسەر بەکارهێنرێ بەداخەوە ئەمەش خۆی لە خۆیان بەرزبوونەوەی ئەو هۆکار مادەم بە ئالێرە تۆزێک بۆستی فەرمووت لە گەنجەکانە بڕێکیان لەبەرەوەی کە هۆرمۆن بەکارهێنن ئێستا ئێمە هەر بیرمە کاتی خۆی دویان سێ بەرنامە لەسەر تێستۆستیرۆن کرد تێستۆستیرۆن هەمانە ئەوانەی کە بۆ خۆیان لەشیان تێستۆستیرۆن دروست ناکە ناچارە بن با ڕووکەمە کامێرەکە ئینسێرتەکانمان بۆ لابرن بینەرانی بەڕێز تکام وایە لە هەموو برایان بە تایبەتی ئەمە لە کوڕانە زیاتر بەکارەهێنرێ بەکارهێنانی هۆرمۆنی تێستۆستیرۆن بۆ چ جای چارەسەر بێ لە لاوازی کارکردنی لەشی مرۆڤ برادەران ئینسەرتەکەمان ئیش پێ نەماوە ئەو پیکچەرین پیکچەرەکە لابین بەکارهێنانی هۆرمۆنی تێستۆستیرۆن پێویستەکە لەژێر چاودێری پزیشکی پسپۆری کوێرە ڕژێنەکانە بێت یان ڕاهێنەرێک بێت کە لەو بوارە ڕاهێنانی تایبەتی وەرگتووە بەکارهێنانی بە شێوەیەکی بێبەرنامە ئەگەرچی سعری هۆرمۆنەکە زۆر زۆر هەرزانە نازانم جەنابت خەبەرت لەوە هەیە یانەکە هۆرمۆنی تێستۆسترۆن زۆر هەرزانە لە بازاڕەکە بیکڕیت بە تایبەتی جۆری ئێرانیمان هەیە هەر زۆر زۆر هەرزانە حتا ئوسترالی ئەسڵەکەش هەرزانە بەڵام تاکو ئەو خاڵی کە من لەسەری خوێندبوومەوە و تاکو خاڵی لە بەرنمەکان ئاماژەی پێدرا بەڵێ دەکرێت لە کوڕانە بێتە هۆی تێکچوونی ئەو ڕژێنانەی کە بۆ خۆیان هۆرمۆنەکە دروست دەکەن، ئەکرێت بێتە هۆی ئەوەی کە توانای سەرجێیکردنیان کەم بێتەوە لە درێژمەودا، لە کورتمەودا بەڵێ بەهێزە بن، بەڵام لە درێژمەودا دەبێتە هۆی پەککەوتنێک کە جەنابت پزیشکی گشتی زۆر لە من باشتر ئەم شتە ئەزانی، بەڵام ئەمەی جەڵتەی مێشکەکە تازە بوو. ئەلە تۆزێک با بوەستین. هۆی بەکارهێنانی هۆرمۆن چ بە چ بە بۆ چارەسەر بێت چ بە هۆکاری. لەشجوانی و بۆ هۆکارەکانی تر بێ کە چارەسەر نییە بەرزبوونەوەی ڕێژەی دروستبوونی کڵۆخوێن لە لەشی مرۆڤ زیاکە بەڵێ ئەم کڵۆخوێنە لە هەچ شوێنێ بێ چما ئەم کڵۆخوێنە لە خوێنهێنەرەکانە بێ وەکو ئەوە لە ئافرەتانە زیاترە خوێنهێنەرەکانی قاچیان کڵۆخوێنە ئەیگرێ ئەبێتە هۆی ئاوسانی قاچ و پەڕینی ئەم کڵۆخوێنانە بەرەو سییەکان و جەڵتەی سییەکان دروستەکە چ ئەم خوێن ئەم کڵۆخوێنانە لە خوێنبەرەکانا بێ کە ئەبێتە هۆی پەڕینی ئەم کڵۆخوێنە بۆ هەر شوێنێکی تر بێ بۆ مێشک بێ بۆ دڵ بێ بۆ پەلەکان بێ ئەبێتە هۆی یاخود بۆ دەمارەکانی گەدە بێ بێتە هۆی جەڵدەی گەدە جەڵدەی ڕیخۆڵەکان جەڵدەی مێشک جەڵدەی دڵ جەڵدەی پەلەکان. ئێستا دکتۆر لەوانەیە گەنج هەبێ سەیری ئێمە بکا وەکو چارەسەر تێستۆستیرۆن بەکاربێنێ بۆ نمونە من خۆم فاسی گەنجی 21 ساڵم بینیوە تێستۆستیرۆنی 0.5 بووە کە معلومی جەنابتە لە سێ و نیو ئەوانەوە بەرەو سەرەوەیە ڕێژە نۆرمەڵەکە عادەتەن سێ و نیو بە هەتا حەوت حەوت و نیوێک ئەخایەنێت گەنجمان هەیە هەر لە مناڵیەوە کێشەی دانەبەزینی ڕژێنەکانی هەیە کە جەنابت زۆر لە من باشتر ئەو شتە ئەزانی ئەوانەش کە ئەم تێستۆستیرۆن وەکو چارەسەر بەکارئەن بە هەمان شێوە لەبەر ئەگەری خوا نەخواستە توشبوون بە جەڵتەی دەماخە؟ نەخێر ئەوان زۆر زۆر کەمتر ئەو خەتەریاتەیان هەیە. بەڵێ. لەبەرئەوەی کە ئێمە بە بە شێوەیەکی ناتەندروست بەکاری ئەهێنین ئەبێتە هۆی تێکچوونی سیستمی گرژبوونەوەی خوێن. بەڵێ. تێکچوونی کۆمەڵی هۆرمۆنی تر و تێکچوونی feedback بۆ کوێرە ڕژێنەکان. بەڵێ. کۆمەڵێ شتی تر لە جیسما ئەگۆڕێ لە لاشەی ئێمە ئەگۆڕێ کە ئێمە هەستی پێ ناکەین فەحسی بۆ ناکەین گوێی نایەنێ نازانین کام گۆڕانکاریانە هەیە ئەمانە خۆی و لەوانەیە هەندێک گۆڕانکاری دروست بێ ئەسڵەن جارێ زانست پێی نەگەیشت بێ ئێمە ئەو مزاعفاتانیان لەوانەیە هەر نەزانین بەڵام ئەوە نازانین کە ئەمانە بێتە هۆی زیادبوونی ڕێژەی دروستبوونی کڵۆخوێن. بەڵام ئەگەر بێت و چارەسەرەکە لەژێر چاودێری پزیشکی پسپۆڕی کوێر ڕژێنەکانا بکرێت و فەحسی بەردەوامی بۆ بکرێت ئەو کاتە بەڵێ زۆر ئاساییە سەلامەتە. بەڵێ نیسبەکەی زۆر زۆر کەمترە خەتەریاتی زۆر کەمترە هەموو دەرمانێک کۆمەڵە مزاعفاتی هەیە بەڵام کە لە ژێر چاودێری دکتۆری پسپۆڕا بێ بە تەئکید ئەو مزاعفاتانە ئەهێنرێتە کەمترین ئاست و سوودەکەی هەمیشە زیاترە ئەگەر نا هیچ دکتۆرێک ئەو دەرمانانە نانووسی ئەگەر سوودەکەی لە مزاعفاتەکەی زیاتر نەبێ بۆ نەخۆش. بێگومان سوودێکی گرنگی ئەم پسپۆڕەی جەنابت پسپۆڕی چارەسەری ملوولە خوێنەکان یاخود دەمارەکانی خوێن بە قەستەرە بۆ ئەو بەڕێزانەی کە گەرما و گەرم جەڵتەی مێشک لێی داون وەک ئاماژەتان پێدا لە شەش سەعات یەکەما باشترین کاتە ئەگەر نا بەلای کەم لە 24 سەعات یەکەمە خۆ گەر بێت و جەڵتەکە ماوەیەکی زۆرە بەسەرا تێپەڕی بێت و بەڵام جەڵتەی ورد بێت دەکرێت لە پسپۆڕەکەی جەنابت سوود وەربگرن چارەسەرەکە پێویستی بە بەنجی عام نییە تەنها لە ڕێگەی ڕان یاخود لە ڕێگەی دەستەوە تۆزێک ئەکەن وەکو دانانی کانیۆلایەک وایە لەوە چێر ئەستوورێکە ژێر بەقەر ئەستووری ئەو سۆندی کانیۆلا بێت بڵێن کە بەکاری هێنن جگە لە مێشک ئاماژەتان بە هەندێک بەشی تری لەشدا وەک قاچەکان دەوالی قاچەکان ئەگەر لە سەری سەرەوە بین بەرەو خواری خوارەوە بۆ قاچەکان چۆن ئەکرێت سوود لەم پسپۆڕەی بەڕێزت وەربگیرێت؟ باوترین نەخۆشی قاچەکان کە قەستەڕە بتوانین چارەسەریان بۆ بکەین diabetic foot ن ئەو نەخۆشانەی کە بەهۆی شەکرە و بوونی چەوری لە خوێنا و جگەرە خواردنەوە ئەم سێ هۆکارە زۆر زۆرن سەرەکیترین هۆکارن دەمارەکانی قاچیانە گیرێ لە سەرەتادا تەنها ئازاری قاچیانە بێ کە زۆر ئەڕۆن تۆزێ پشەلن لەوانەیە دوای ئەوە ئازارەکە لە ئیسراحەتا ئازاریان ئەبێ دوای ئەوە وای لێیە قاچیان برین دروستەکا ئەم برینە چا نابێتەوانێ هۆکارەکەی ئەوەیە کە دەمارەکان خوێن بەرەکان گیراون بە چەوری و کلس لە چەند ئاستێکی جیاوازە لە سەرو ئەژنۆوە لە خوار ئەژنۆوە لە پێ لە پێیەکانە دەمارەکان ئەگیرێ هەتاکو ئەم دەمارانە نەکرێتەوە جارێک تر خوێن نەڕاتەوە بۆ ئەو برینە ئەو برینە چا نابێتەوانێ زۆر کات ئەم نەخۆشانە ئەوەنە ئیهمالی ئەکەن نەخۆشیەکەیان کە ئەگاتە ئەوەی برینەکە ئەوەنە گەورە بووە بەداخەوە بێ قاچیان ببڕنەوە. بەڵێ. بەڵام ئەگەر لە کاتی خۆیا زوو بێن ئەکرێ بە قەستەڕە بە هەمان شێوە یاخود باڵۆنیان بۆ بکەین یاخود شەبەکە و باڵۆنیان بۆ بکەین دەمارەکانیان لە پێشا بۆ بکەینەوە دەمارە وردەکانی پێ ئەو شوێنەی کە برینەکەی لێ ئێمە دیاری ئەەکەین ئەچینە ئەو شوێنە ئەو دەمارانە چارەسەر ئەەکەین و جارێکی تر خوێن بۆیە گەڕێتەوە بۆ ئەو برینە و بۆ قاچەکە ئازارەکەی نامێنێ هەستی بۆ گەڕێتەوانێ برینەکە چاگە بێتەوانێ نیسپەیەکی زۆر زۆر لە بڕینەوە ڕزگارەکەین. بەڵێ ئەم بابەتە زۆر زۆر گرنگە. بیرمە لە پێش بەرنامەکە فەرمووت ئەگەر باشم بیرمان بۆ ڕەحمیش ئەکرێ ئیسفادەی لێ بکرێت؟ بەڵێ. ئەوان چۆن چۆنی دکتۆر؟ لە ڕەحمە جۆرە گرێکمان هەیە uterine fibroid گرێی ڕەحمە ئەم گرێ ئەکرێ تاک تاک بێت ئەکرێ چەند گرێیەکی زۆر بێت ڕەحم گەورە ئەمە فرێکەیسی سەرلەکەدان نییە PCOS نییە نییە؟ نەخێر شتێکی ترە نەخێر لە دیوارەکانی ڕەحما دروست دەبێ ئەم گرێیە. لە ناو بەڵێ ڕەحمان وابزانم ئەمە ڕەحمیشی تیا سەر هەر جەنابت عەفو برادەر هەڵسمە سەر پێ ماڵێ باش من هێنمە خزمەت جەنابت ئەمە بە عامەکە وەرێگرین ئەمە جگەرە ئەمە دڵی مرۆڤە ئەمە گەدەی مرۆڤە ئەمانە ڕیخۆڵەکانن بە هەڵبەت ئەمە کۆڵۆنە باشە ئەمە ئەبێت بە کۆئەندامی زاوزەی مرۆڤ وازانم لێرە ڕەحمی تیا بەس وا هەستەکەم وان تون کردو ئەم ئەوەنەی بۆی نەشکێت باشە ئەمە ئەبێت بە کۆئەندامی زاوزەی مرۆڤ ئەگەر بەڵێ تەواو ئەبێت لە شوێنەکە تیا فەرموو بەڵێ بژیت یان دەرناکەوێت لەوێ؟ یان دەرناکەوێت. دەرناکەوێت لەوێ ڕەحم؟ با ئەوەتا. بەڵێ. لەم دیوارانەی ڕەحمە بەڵێ یاخود لە بەشی ناوە یاخود لە بەشی دەرەوە یاخود لە ناوەڕاستە دەستی وەربگرن بێ گرێ دروستە بێ باشە ئەم گرێیە ئەبێتە هۆی گەورەبوونی ڕەحم بەڵێ قیاسەکەی وەکو قیاسی حەمل وایە چەند بە هەفتە قیازەکرێ خۆی ڕەحمی مرۆڤ بە سروشتی قەوارەکەی چەندێکە؟ قەبارەکەی بەقەدەر هەرمێیەکە بچووکە. بەڵێ. چوار بۆ شەش سانتیمێکە ئەوە بەڵێ. بەڵام لە قۆناغ بە قۆناغی دووگیانی بەقەر شووتییەکی لێ دەکەوێت. بەڵێ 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 گەورە بێ بە هەفتە قیاس دەکرێت. جا ئەم گرێیانەش بە هەمان شێوە بە هەفتە قیاس دەکرێت وەکو دووگیانی. بەڵێ. کۆمەڵێ کۆمەڵێ تەئسیریان هەیە ئەم گریانە کە یەکێک لەوانە ئەبێتە هۆی خوێنبەربوونی سوڕی مانگانە خوێنبەربوونێکی زۆر ئازارێکی زۆر خوێنبەربوونەکان دەجار کۆنتترۆل ناکرێ ئەبێتە هۆی کەم خوێنی لە خانمانە لە خانمانە و ئەبێتە هۆی نەزۆکی ئەم گریانە ناهێڵێ بە شێوەیەکی باش حمل دروست ببێت دکتۆر ئەم گریانە شێرپەنجەین یان غیرە شێرپەنجە نەخێر شێرپەنجەی شێرپەنجەی نین نەخێر دوو ڕێگا هەیە بۆ چارەسەریان هەندێک لەم زۆربەی ئەم گریانە لە پزیشکە بەڕێزەکانی ژنان و مناڵ بوون ئەچنە ناوە لێرەکانەیە ئەی کڕێنن و گریان و لە دامێنەوە ڕەنژورەوە یا لە سکەوە سکاڵە لە دامێنەوە لە دامێنەوە ڕەنژورەوە بەڵێ کە ئەمە لەوانەیە کێشە بێ بۆ ئەو نەخۆشانەی کە پەردەی کچێنیان هەیە بەڵێ لە مجتەمەعی شەرقیە بەڵام ئێمە لە ڕێی قەستەڕەوە هەر هەمان شێوە لە ڕێی دەستەوە یاخود لە ڕێی قاچەوە لە ڕێی دەمارەوە بە هەمان بڕینی دو ملیمەتریە ئەچینە ناو دەمارەکانی ڕەحمەوە دەمارەکانی ڕەحم کە ئەو گرێیانە خوێن ئەیەن ئەبنە هۆکاری گەورەبوونی ئەو گرێیانە وشکیانەکەین ئەیان گرین بە مادەیەکی تایبەت یانی بە پێچەوانەی ئەوەی جەڵتەی دەماخ و ئەوەی کە بۆ قاچ بەکاری هێنن بەڵێ بڵێن ئێوە لە جەڵتەی دەماخە دەمارەکان ئەگیرێ ئەیکەنەوە ئەیکەینەوە لە ئەو کەسانەی کە قاچیان کێشەی برینی هەیە دەمارەکانیان خوێنی کەم بۆ ڕۆ ئەیکەنەوە خوێنی زیاد بڕۆ بەڵام لەمەی ڕەحمە بەڵێ دەمارەکان داخن ئێمە دەمارەکان داخین باش دەمارەکانتان داخست چی ڕۆیە ئەبێتە کە دەمارەکانمان داخست خوێن ناڕوا بۆ گریانە ئەو گریانە هیچ خواردنێکیان بۆ ناچێت لە ڕێی خوێنەوە و ناتوانن گەورە ببن بەرە بەرە بچووگە بنەوانێ و وشکە بن هەندێک لەو گریانە لەوانەیە بێنە دەرەوانێ وشک بێت و لێت بێتەوە بێتە دەرەوە ئاینەکە سوڕی مانگانە خانمەکە دایانێ بەڵێ و ئەمە بێتە هۆی کەمبوونەوەی خوێنی سوڕی مانگانە کەمبوونەوەی ئازار زۆر لەم نەخۆشانە ئەتوانن بەسەر کولتوانە سکیان هەبێ و مناڵیان ببێ بەڵێ جا یەکێک لەو شتانەی کە زۆر زۆر گرنگە دەربارەی بینینی خوێن لەلایەن خوشکانمانەوە لەلایەن دایکانمانەوە ئەو خانمانەی کە لە غێری سوڕی مانگانە لە نێوانی سوڕەکەیە خوێن ببینن نیشانەی پرسیارە نەک دڵۆپێک و دوان خوێنی چەند ڕۆژە ئەوە یەکێکە لەوانی کە زانستی پزیشکی پێڵێ ئاڵا سوورەکان کە پێویستەکە لەگەڵ بینینی خوێنی چەند ڕۆژێکە جگە لە سوڕی مانگە لە نێوانی سوڕەکە یاخود ئەو دایکانەمان کە لێ چوونەتەوە لە سوڕی مانگانە ئەگەر خوێنیان بینی ئەوا پێویستەکە بە زووترین کات سەردانی پزیشکی ژنان و مناڵبوون بکەن بۆ دڵنیابوون لەوەی کە هیچ شتێک لە ناوە ڕوونادات و سەلامەتە دروستە پەیامەکە نیە لە کوێی تری لەشی مرۆڤ ئاکرێ سوود وەربگیرێت لە چارەسەر بە قەستەرە؟ لە دەماری پەلەکانی سەرەوە. بەڵێ. هەندێ جار دەماری ئەگەر فەرموو عەفو جوانتر برادەران ئەگەر لەم دەمارانەی کە خوێن ئەبەن بۆ پەلەکان بەڵێ ئەم دەمارانە تەسکەبنەوە. بەڵێ. لێرە دەماری پشتەوەی مێشکمان هەیە ئەم دەمارەش دەماری دەستە. بەڵێ. کە تەسک ئەبێتەوە خوێن پیای ناڕوا خوێن دزە ئەکا لە دەماری پشتەوەی مێشکەوە بۆ دەست. کە ئەو مرۆڤە شتێک هەڵەگرێ بە دەستی زەختەکە خوێن زیاتر ئەچێ بۆ دەستی ئەو خوێنە لە کوێوە یەت لە جیاتی لە شا خوێن بەرەوە بێت لە مێشکەوە یەت ئەگەڕێتەوانێ ئەمە دزەکردنی خوێن ئەمە پێ وترێ steal syndrome خوێن دەست خوێن ئەدزێ لە مێشک ئەبێتە هۆی سەرگێژبوون و لە هۆش خۆچوون و ئەمانە ئەوە ئەتوانین ئێمەش بە هەمان شێوەش شەبەکەی بۆ دانێین و جارێکی تر ئەو دەمارە بکەینەوانێ بۆ قیاسی پێشووی کە خوێن لە خوێنبەرەوە شاخوێنبەرەوە پیای بڕوا و لە مێشکەوە خوێن دزە نەکا. بەڵام وابزانم لە پسپۆڕەکەی بەڕێزتانە کە پسپۆڕێکی زۆر زۆر گرنگە کار لەسەر دڵ ناکەن ئێوە. نەخێر. کار لەسەر دڵ ناکەن ئەوە بڵین کۆمەڵێک پسپۆڕی ترمان هەیە کار لەو بوارە ئەکەن. حەزەکەم عەرزی جەنابتی بکەم لە لەم پسپۆڕی جەنابت چەند کەسی ترمان هەیە لە کوردستانە کە کارەکەن؟ کوردستان ئەوەی من بزانم یەک دکتۆری ترمان هەیە. جەنابت و دکتۆر دیلان وابزانم ئەوی تریشیان لە FMC کارەکات لە هەولێر لە دهۆک کەسمان نییە؟ نەخێر. باش جا یەکێک لەو شتە گرنگانی دکتۆر حەزەکەم پرسیار لێ بکەم دەربارەی ئەم پسپۆڕانی کە ئاوا تازە و کەمن و یەخوا لەشتان ساغ بێت فەخرە بۆ هەمومان کە ئەم گەنجانەمان ئاوا لە دەرەوە خۆتان هیلاک کردووە و ژیان و کاتی خۆتان سەرف کردووە بۆی کە پسپۆڕە بێنە بۆ وڵاتەکە کە نیمانە و لە خزمەتی خەڵکا بەکاری بێنی ئەو جیهازانەی کە پێویستە بۆ ئەم کارە هەر لە ڕەنگەکەوە هەر لە تیشکەکەوە هەر لەو دەمارانەی و سۆندانەی کە بەکارێنن لە کوردستانی خۆمانە بەردەستە؟ بەڵێ هەمووی سوپاس بۆ خوا هەمووی بەردەستە. هەمان هەمان ژووری قەستەڕە بەکارهێنرێت کە دکتۆرەکانی دڵ بەکارهێنن بۆ قەستەڕەی دڵ. بەڵێ. کۆمەڵێ بەرنامە هەیە کە بە جیا دائەنرێ بۆ ئەو جیهازە و ئێمە ئەتوانین بە شێوەیەکی باشی سوودیان لێ وەربگرین. سۆندەکان جیاوازیان هەیە تەبان، شەبەکەکان جیاوازیان هەیە، باڵۆنەکان جیاوازیان هەیە، ئەو وایرانی بەکاری هێنین جیاوازیان هەیە، بەڵام هەمووی بەردەستە. هەمووی بەردەستە. سایەنەوەی ئەو شتانە بەردەستە. کۆمەڵێ شتی دەگمەن نەبێ کە ئەویش بەپێی داواکاری ئەتوانین لە هەچ کاتێ بمانەوێ بیهێنین. بەڵێ. یانی ئەمەش وا کات کە خەڵک بۆ چارەسەری پزیشکی کەمتر پێویستی بە دەرەوەی کوردستان هەبێ. بەڵێ بە تاکید. یاخوا لەشت ساغ بێ. ئەگەڕێمەوە سەر مێشک. هەندێک نەخۆشیمان هەیە لە مێشکا جگە لە جەڵتەی مێشک. بۆ نمونە نەخۆشی چوک و پارکنسن کە ئەوان زیاتر وەکو پزیشک پرسیارت لێ یەکەم تاوەکو وەکو پسپۆرێکی چارەسەر بە قەستەرە کە فرە هۆکارە بەڵام زۆر باز لە مەسەرەی سیرۆتۆنی نەکرێت لەگەڵ پارکنسنە کە بە شێوەی لەرزین دەرەکەوێت لەو کەسانی کە بەم نەخۆشیان تیا بەڵام هەندێک چارەسەرم بیستووە کە لە دەوروبەری کوردستان ئەکرێ بۆیە بزادم پرسیار لە بەڕێز دەکەم ئەڵێن ئەکرێت پزیشکەکان بڕۆنە ناوە بەشێک لە مێشک کە بەرپرسە لەم لەرزینە بیوەستێنن یاخود وشکی بکەن بە زمانە گشتیەکەی خەڵک و ئەو کەسە لەم پارکسنەی تر نەجاتی بێت چاکە بێتەوە ئەو تا من ئەوەی ئاگدارم لە میسڕ ئەکرێ لە هەندێک پرۆفیسۆری ئێران ئەیکەن ئەم پسپۆڕی جەنابت ئەکرێ بۆ ئەوەش سوودی هەبێ؟ نەخێر یەک ئەوانە کۆمەڵێک لەو چارەسەرانە هەتا ئێستا لەژێر تەجروبەیان نەبوونەتە بەڵگەی زانستی بەڵگەی زانستی بەڵێ تەنها شتێک کە ئێستەکانە زۆر زۆر بە ئەکتیڤی ئیشی تیا بکرێ دانانی جۆرە وایەرێکی وایەرێک و پاتریەکی کارەباییە وەکو چۆن پاتری کارەبایی بۆ دڵ دانرێ هەر لە ڕێی قەستەڕەوە بە دەمارەکانە وایەرێکی باریکە برێتە ناو ئەو شوێنەی مێشکەوانێ دانرێ و پاترێکەی لە لە ژێر ملا بێ یاخود لە سنگا بێ دانرێ تەنزیمی کارەبایی ئەو مەنتیقەی مێشکەکە بەڵام ئەوەش هەتا ئێستا نەبووەتە بەڵگەی پزیشکی و کاری لەسەرەکرێ و چەند شەریکەیەک کی گەورەی ئەمریکی کاری لەسەرکە یەکێک لەوانە ئیلۆن ماسک و شەریکەی ئێکس ئیشی لەسەرەکە بەڵام جارێ نەبوونەتە بەڵگە جارێ نەبوون بەڵگە لە مەسلەی جەڵتەی سیەکانە ئێستا ئەمە من سیەکانە خەمە خزمەتی جەنابت برادەران ئەوە چ پێویستکە هەڵسمە سەر پێ جەڵتەی مێشک دەزانین ملولە خوێنەکانی سەر مێشکە وەکو پێشتر ئاماژەت پێدا و دەتەقێ جەڵتەی دڵ ئەمە دڵی مرۆڤە خوا دڵی هەمووتان سەلامەت کە ئەگەر ڕوخسەت هەبێ لە خزمەت جەنابتا بۆ بینەرەکان شەرحێکی بکەم ئەمە دڵی مرۆڤە دڵی مرۆڤ بەقەر مشتێکە بێ جەڵتەکە کە ڕۆیە ئەم ملولە خوێنانەی سەر دیواری دڵن کە ئەتەقن بۆیە تووشی ئەو ئەگیرێن ئەگیرێن و بە گیرانەکە تووشی ئەم وشک بوونە ئابین لێرە کە پێڵەن جەڵتەی دڵ جەڵتەی دەماخیش گیرانی ملولە خوێنەکانی ناو دەماخی مرۆڤ ئەگەر پێم بفەرمووی بێ زەحمەت جەڵتەی سیەکان لە ناو خودی سیەکانە ڕوئەدا یا خود لە خوێنبەرەکانە ڕوئەدا؟ جەڵدەی سیەکان بە جیاوازەکەی لەگەڵ جەڵدەکانی ترەوەیە کە ئەو لە خوێن هێنەرەکانە ڕۆدا. لە خوێن هێنەرەکان وایە هەموو لە خوێن بەرانەوەدا چەند نەخۆشیێکمان هەیە کە دێتە هۆی دروستبوونی کڵۆخوێن لە خوێن هێنەرەکانی قاچە ئەمەش یەکێک لەوانە ڕاکشانی زۆر دانیشتنی زۆر کەم جوڵەیی کۆمەڵی نەخۆشی جینات هەیە کە تەسیریان هەیە ئەم خوێن هێنەرەکان کە لێرە ڕەنگیان شینە لە قاچە کڵۆ خوێن دروست دەکەن چونکە خوێن پێ نەخۆشی دەوالی دەوالی قوڵ ئەمانە ئەبێتە هۆی دروستبوونی کڵۆخوێن ئەم کڵۆخوێنانە هەندێک جار هەر لەوێ مێنێتەوانی و ئەو دەمارانە داخە ئەو خوێنهێنانە داخ هەندێک جار ئەم کڵۆخوێنانە ئەپەڕن کە پەڕی یەتە بەشی لای ڕاستی دڵ و لەوێەوە ئەڕواتەوانێ ناو سیەکان یەکێک لە دەمارەکانی سیەکان دا ئەخات و ئەبێتە هۆی جەڵدەی سیەکان ئەجا ئەگەر ئەم دەمارە گەورە بێ ئەوە لایەکی سیەکان لەوانەیە بڕۆ لەوانەیە بێتە هۆی مردنی نەخۆشەکە. ئەگەر گەورەیە کە ئەفەرموویت؟ ئەمە شا خوێن هێنەرە. بەڵێ. یەتەوە دڵ لێرە ئینجا ئەڕواتەوانێ چۆن ئێرەمە بۆری خوێنە ئاواش چەند دەمارێکمان هەیە کە خوێن ئەهێنن لە دڵەوە بۆ سیەکان هەم بە هەمان شێوە ڕەنگیان شینە بەڵام ئەمان خوێنبەری سین خوێنی با بڵێین پیس ئەهێننەوە بۆ ناو سییەکان لەوێ خوێن پاک ئەبێتەوانێ و بە خوێن هێنەرەکانی سییەکان ئەیەتەوە بۆ دڵ بە ئەگەر ئەم کڵۆ خوێنانە لە قاچەوە بپەڕن ئەبێتە هۆی وشکبوونی بەشێک لە سییەکان و ئێ واکرێت چی بۆ ئەمانە بکەن دکتۆر؟ چەند چارەسەرێکمان یەکێک لەوانە دەرمانە دەرمانی شلکردنەوەی خوێن ئەگەر لە کاتی خۆیان وەربگیرێ ئیسفادەیان هەیە بە پێی گەورەی جەڵتەکە هەندێک کات ئەگەر زۆر زۆر گەورە بێ و لایەکی سیەکانی بردبێ و نەخۆشەکە لە ژێر چاودێری وردا بێ و زەخت و ئەمە زەخت و کاری دڵی سست ببێ ئەو کاتە ئێمە توانین بە هەمان شێوە بە قەستەڕە پاکی بکەینەوە یەک ئەو دەمارانە دوو دەرمانی شلکردنەوەی خوێن بخەینە سەر کڵۆ خوێنەکان بۆی بە باشتر کڵۆ خوێنەکان بتوێنێتەوانێ. یانی ئەگەر بیکەین بە زمانێکی زۆر زۆر ئاسان یەکێک لەو دەرمانانەی کە بۆ شلکردنەوەی خوێن بەکارێن مەسەلەن ئەسپرینە کە بەکارەهێنرێت کە معلومی جەنابتە ئیشی خۆتە کە لە نەخۆشەکان جەڵتەی دڵ و دەماخە بەکارەهێنرێ تۆ بێ لە ڕێگەی دەمەوە بیخۆی بچێتە ناو گەدەتەوە خوێن هەڵی مژێ بچێتە جگەرتەوە سەرکەوێتەوە بۆ دڵ ئینجا بڵاو بێتەوە لە لەشتا سوودی لێ وەرگێ وا تێگەیشتم لە پەیامەکەی جەنابت ئەوەی کە ئێوە ئەیکەن لە باتی ئەم حەبە بخۆیت و هەموو ڕێگا ببڕێت تۆ یەکسەری خەیتە سەر قوڵە خوێنەکە بەڵێ ئێمە دەرمانمان ئەسپرین لە هەمان سەلامەتتر و زەعیفترە بەڵێ مەسلەی خوێن شلکردنەوەیە بەڵام ئەو دەرمانانەی کە ئێمە بەکاریێنین بۆ حاڵەتانە زۆر بەقوتن ئەگەر ئێمە بە شێوەی لە ڕێی کانۆلاوە بیین هەموو جیسم خوێن تیاش لەبێتەوە بەڵام ئەگەر بچینە سەر کڵۆ خوێنەکە بیکەینە ناو کڵۆ خوێنەکەوە هەم کەمیەتێکی کەمترمانەوێت لە دەرمانەکە هەم تەسیری لەسەر هەموو لەش کەمتر ئەبێ تەنها و تەنها تەسیری لەو شوێنە ئەبێ لە سایان نەوەی تەسیرەکەی لەو شوێنەیە بێ کە ئێمە دامان ناوە. یەکسەرەی پێکەن. بەڵێ نیسبەیەکی کەمی ئەچێتە خوێنەوانێ و بێگومان لێچێت بێگومان. دکتۆر aortic aneurysm کشانی شاخوێنبەر لەو بابەتە شاوا کرێت کار بەڵێ بەڵێ ئەگەر لێرە بۆمان باس بکەی کشانی شاخوێنبەر چی ئەگەر دیار بێ لێرەیە اونجا ئەکرێت چیش بکرێت لەو بابەت شاخوێنبەر گەورەترین دەماری لەشی ئێمەیە کە بەرزترین پەستانی تایە و خەتەرترین دەمارە با بڵێین لە دڵەوە دەرئەچێ خوێن ئەهێنێ بۆ هەموو لەش تا ئەمە بۆ خزمەت جەناب بینەرەکان دکتۆر ئەمە شاخوێن بەرە خوێن لە دڵەوە بۆ هەموو لەش لێرەیە سوڕێتەوانێ و یەتەوە خوارەوە لێرە دەماری پەلەکانی لێ بێتەوانێ دەمارەکانی مێشک پێشەوەی مێشک و دواوەی مێشک هەمووی لێەوە خوێن بۆی ئەڕوا دواتر یەت دەمار خوێن ئەیا بە سیەکان و بە فەقراتەکان و یەتە خوارەوە خوێن ئەیا بە گەدە خوێن ئەیا بە حوز خوێن ئەیا بە ڕەحم و بە کۆندامی زاوزێ و بەمانە یەتە خوارەوە خوێن ژەڕوا بۆ قاچەکان لەویا تەواو بێ. لە هەر شوێنێک لەم شوێنانەیە هەرچ کێشەیەکی هەبێت دەماری شاخوێنبەر پێویستی بە چارەسەرە لەبەرەوەی پچڕانی ئەم دەمارە 80% ئەبێتە هۆی مردنی نەخۆشەکە بەداخەوە زۆر بەقوتە زەختێکی زۆری تایە خوێنبەربوونێکی زۆر بەقوەتی تیا ڕۆیە دوو حاڵەتمانێ هەندێک حاڵەت دەبێتە هۆی پچڕان بەهۆی بەهۆی بەرزی زەخت بەهۆی جگەرە کێشانەوە بەهۆی زیاد سەریعبوونی دڵ دەمارەکە لێرەوە ئەپچڕێ و یەتە خوارەوە هەتاکو شوێنێک ئیتر هەر جارە و لە شوێنێکە ئاوەستەیەوە شتێکی شتێک نییە مەتوانین دیاریکەین هەتا و کاتەی ڕۆیە ئەگەر دەمارەکە پچڕاوە پێویستە یاخود نەشتەرگەری بۆ کرێ یاخود بە قەستەڕە چارەسەرەکەی ئەگەر نەخۆشەکە یەکسەر نەمرد و نەخۆشیێکی ترمانەیە هەڵ ئاوسانی شاخ خوێنبەرە aortic aneurysm وەکو جەنابت فەرمووت لە یاخود لە بەشی سەرەوەی شاخوێن بەڕۆیە یاخود لە بەشی ژێرەوە لە ژێر گورچیلەکانەوە ڕۆیە هەردوو شێوەکەی ئەتوانرێ هەم بە نەشتەرگەری هەم بە قەستەڕە چارەسەر بکرێت بە قەستەڕە ئێمە بە هەمان شێوە لە خوێنبەرەکانی قاچەوە لە هەردوو لاوە ئەچینە ناوە ئەو بڕینەی کە دروستیەکەین لەوانەیە ئەمەیان دو ملیم نەبێ گەورەتر بێ مەسەلەن 5 ملیم 6 ملیم بێ یاخود سانتیمێکیش ئەو پەڕی ئەگاتە سانتیم یعنی ئێوە لە ئەگەر بە زمانی خەڵک ئاسانی بکەمەوە زۆر زۆر ئاسانی بکەینەوە بە قەردان هەڵکێشان لە برین دروستەکەن بە هەرواکە چکە دان هەڵکێشان عادەتەن ئێمە 5 ملیم و بەرەو سەرەوە بەڵێ بەڵێ ئەگەر لە ئەگەر چکە ئەو شتانەی بەکاری هێنین ئەو سۆندانە گەورەترن زۆر بۆ شاخێ بەرە چکە شاخێ بەر خۆی گەورە خۆی گەورەیە بەڵێ شەبەکەکەش کە بۆی بەکارێنین ئەستور و گەورەیە بەڵێ ئێمە لێرەکانەیە ئەم هەڵئاوسانە هەڵاوسان چییە ئەمە بەرگی دەمارەکە لەو شوێنەیە سست بووە بە زەختی خوێن بەرە بەرە هەڵئاوسێ تەنکە بێتەوانێ خەتەریاتی ئەوەی هەیە لەگەڵ بەرزبوونەوەی پەستانی خوێن و زیاد لێدانی دڵ بپچڕێ کە پچڕا زەختێکی زۆری تیا یەکسەر خوێنێکی زۆر ئەڕاتە دەرەوانی و نەخۆشەکە ئەمرێ بەداخەوە ئێمە ڕێڕەوی خوێنەکە ئەگۆڕین جۆرە شەبەکەیەکی ئەستور دائەنین کە تەغلیف کراوە بە مادەیەک ناهێڵێ خوێن بڕواتە ناو گیرفانەکانەوانێ کە لەسەرەوە خوێن هاو یەکسەر وەکو سۆندێک خوێنەکە پیای ئەڕوا هەتا قاچەکان بۆ ئەوەی خوێن نێتە ئەم سستی ئەم سستبوونی دیوارەکانی شاخوێنبەر بەمەش ئەم گیرفانەی کە دروست بووە خوێنەکەی کە تایە مێنێتەوانێ ئەگەوزیێ و ئەوێ بە کڵۆخوێن و سەلامەت ئەمێنێتەوانێ ڕێڕەوی خوێنە گۆڕینەوانێ بۆ ڕێڕەوەکەی پێشووتری. ئەو کاتە ترسی ئەوەیش نییە ئەم کڵۆخوێنە وەکوو کڵۆکانی تر کە باست کرد نەخێر بپەڕێ؟ نەخێر لەبەرئەوەی ئەوە چێتە پشتی ئەو شەبەکەی کە ئێمە دامان ناوە و تەواو ئێمە خوێنمان ناردۆتەوە بۆ پەلەکان. ڕێڕەوی خوێنە گۆڕن. فەرموو. جا با پرسیاری ئەوە بکەین دکتۆر لە مەسەلەی بۆ پاراستنی تەندروستی دڵ و مێشکە من هەمیشە بۆ بناسراوم کە بۆ هەموو چارەسەری نەخۆشیەک ئەڵێم وەرزشکردن. هەتا پێش ماوەیەکیش یەکێک لە پزیشکەکانی پسپۆڕی شێرپەنجە میوان بوو لە خزمەتیا بووین فەرمووی ئەڵێن ئەگەر وەرزشکردن دەرمان بووە گرانترین دەرمانی دنیا بوو لەبەری کە بۆ هەموو شتێک سوودی هەیە بەڵام ئەستا ئەلێرە لەوانێ پرسیارێک دروست بێت کە هەندێک لە هاوڕەکانەوە پرسیارە جار بەجار بەکەین بە گفتوگۆ لە بینی خۆمانە زیادبوونی ترپەکانی دڵ ئەکرێ بێتە هۆی کشانی ئەو ملولە خوێنانە و دروستبوونی ئەو گیرفانە و ئەمانە، لە هەمان کات هەر کشانی ملولەکانی خوێنە بەهۆی وەرزشکردن و زیادبوونی ترپەکانی دڵە کامان پارێزە لەم نەخۆشیانە. بەڵێ. ئێستا وەرزش بکەین و ترپەکانی دڵمان بەرز بکەینەوە بۆی خۆمان پارێزین و چەوری لە خوێنمان نەمێنێ یا وەرزش نەکەین بۆی کە ئەم گیرفان و شتە دروست نەبێ. زانست تۆزێ وردتر بۆتەوە لەم شتەیە. بەڵێ. زانستی پزیشکی بەردەوام بوونی زیادبوونی ترپەکانی دڵ جیاوازە لە زیادبوونیان بەهۆی وەرزشەوە کە ئێمە وەرزش دەکەین بۆ کاتێکی دیاریکراو ترپەکانی دڵمان زیاد دەکات دوای ئەوە کەمەکاتەوە ئەو کەسانی کە وەرزش دەکەن بە شێوەیەکی دایمی ئەگەر ڕۆژی سەعاتێ وەرزش بکەن 23 سەعاتەکەی تریان ترپەی دڵیان لە کەسەکانی تر کەمترە بەڵێ وایە ئەمە ئەبێتە هۆی پارێزگاریکردن بەڵێ ئەنی خۆی لە خۆیان نیسپەیەکی ترپەی دڵمان هەیە بۆ هەموو کەسێ بەپێی وەزنی خۆی لەو هەتا ئەو نیسبەیە بەرزبوونەوە تەندروستە و سوودی هەیە بۆ دڵ و بۆ دەمارەکان بەڵام لەو نیسبەیە زیاتر خراپە ئەو کەسانەی کەس وەرزشەکەن هەتا ئەو نیسبەیە ئەڕۆن و دوای ئەوە لە کاتی ڕۆژەکەیە ترپەی دڵیان کەمترە زۆرتر ئەژین تەندروستترە ژین دەمارەکانیان تەندروستترن بەڵام ئەو کەسانی کە بەهۆی جگەرە کێشان و سترێسی دایمە و زۆر خواردنی خواردنە کحولیەکان و خراپی شێوازی ژیان بەردەوام ترپەی دڵیان بەرزە ئەمەیە هۆکارەکە نەک وەرزش کە بۆ ماوەی کاتژمێرێکە و دوای ئەوە ترپەکانی دڵ بە پێچەوانەوە کەمەکاتەوە. بەڕێز دکتۆر دانا داود یاخوا بەخێر بیتەوە یاخوا سەلامەت بی شانازی پێوەکەین سەرمان بەرزە پێتەوە خوا سەربەرزت کە سپاس لەگەڵ إن شاء الله ئەو 16 ساڵی کە لە رووسیا لە تەمەنی خۆت سەرفت کرد لە کاتی خۆت سەرفت کرد دڵنیام کە لە خزمەتی مرۆڤایەتیا بەکاری هێنیت سپاس کە هاتیتەوە بۆ وڵاتەکەی خۆت بۆ خزمەتی خەڵکی خۆت سەربەرزین بە جەنابت و بە نمونەکانی وەکو جەنابتەوە. ئەوەی کە بینیتان لەم گفتوگۆیە لە خزمەت بەڕێزتانە عەرزمان کرد دەربارەی چارەسەر بوو بە قەستەرەکە دەکرێت لە هەمان کاتا بۆ مێشک و بۆ دڵ خۆتان ئەزان چەند ساڵە بەکارە هێنرێ بۆ بەڕزای نەخۆشی شەکران هەیە و تووشی برینی قاچون بەکارە هێنرێ بۆ هەندێک لە نەخۆشەکانی ڕەحم لە خوشکانمانە دەکرێت بەکاربێنرێت لە سیەکانە دەکرێت بەکاربێن وە کۆمەڵێک بەکارهێنانی تری زۆری هەیە کە ئەم پسپۆڕیە لە کوردستانە پسپۆڕیەکی تاک و دەگمەنە و لە کوردستان تەنها دوو دکتۆرمان هەیە کە جەنابی دکتۆر دانە یەکێکە لەوانە و دکتۆر دینانیش لە داهاتووە لە خزمەتی ئەویشا ئەبین و بۆی کە باس لە ئەزموون و کارکردنی ئەویش بکەین و بزانین چۆن دەکرێت لە خزمەت مرۆڤایەتی و لە خزمەت خەڵکی خۆمانە کار بکات. خودایار بێت دوو هەفتەی داهاتوو دەربارەی ئۆتیزم قسە ئەکەین کە کۆنفرانسێکی نیشتیمانی لە گران ملینۆم لە شاری سلێمانی بەڕێوە چوو ئەو دوو ئەڵقەی بە شێوەی تۆمارکراوە بین و لە کۆمەڵێک بەرنامەی تریشا دێینەوە خزمەتتان. هەتاوەکو ئەو کاتە ڕێز و حورمەتی ئامادەکار و پێشکەشکاری بەرنامە و تەواوی ستافی هونەری و ئیداری دەزگای میدیای کوردسات قبوڵ فەرموون. بە خواتان ئەسپێرم شەو و شەوگارتان شاد. خواتان لەگەڵ.